سەرهاتێکی چەند جارێ باسمان کردووە بۆ گیاتخستنەوەیە زۆر کاریگەری لەسەر من دەکا بەخوا. برادەری هات بۆ لام گەنجێک بوو تازە پێگەیشت بێتاقەت بوو. وتم بۆچی بێتاقەتی براکەم؟ وتی خێزانم چەند ڕۆژێکە مردووە. ڕۆژی چوارشەمە بوو تازە زەواجمان کردبوو، ژنم هێنا بوو، ئەو تازە شووی کردبوو. دڵمان زۆر خۆش بوو، گەنج بووین، تازە پێگەین. ڕۆژین بۆ قەبرستان بە یەکەوە لەگەڵ خێزانمدا ڕۆژی چوارشەمە بوو. وتم ئەم دوعایە بخوێنە کە پێغەمبەری خوا خوێنایەتی صلی الله عليه وسلم، چونکە ئەو دوعای خوێناوە، دوعای خێری بۆ مردووکرا، فاتحای نەخوێناوە، چونکە فاتحا لە دینە نییە بۆ مردوو بە هیچ جۆرێ، فاتحا بۆ ناو نوێژە. ئەڵێ وتم بڵێ وئینا ئینشاء الله بیکم لەلاحقون، ئێمەش ئەگەین بە ئێوە ئینشاء الله. وتی خێزانم وتی ئینشاء الله جاری ئێمە نامرین، تازە زەواجمان کردەوە، گەنجین و دڵمان بە دنیا خۆشە، ئینشاء الله جاری ئێمە نامرین. ئەڵێ سوێن بەخوا چوارشەمە بوو، ڕۆژی جومعە خێزانم ناو قەبرا بوو. بەخوای گەورە ڕۆژی جومعە لە ناو قەبردا بوو خێزانم. ئێمەش ماڵ ئاوایی لەم دنیاە دەکەین، ئازیزان و خۆشەویستانمان بەجێ دەهێڵین. بەخوا زۆر جار فریای خوا حافیزیش ناکەوین، لە کوتوپڕا ئەمرین و تەواو نە وەسیەت فریاکەوین. ئەمڕۆ وەسیەت کە، ئەمڕۆ حەق و مافی خەڵکی بگەڕێنەوە، چونکە لەوانەیە لە پڕێکا جەڵدەی لێتدا، لە پڕێکا بۆستێ دەڵێت کۆتایی بە ژیانت بێ، فریای خوا حافیزی ناکەوی، مەجالت پێ نادێت خوا دووسێ دەقە مەجالم پێ بدەن هەنێ وەسیەتمێ با جێبەجێ کەم، هەنێ کەسێ با خوا حافیزی لێ بکەم. ئەوە نییە، دەگمەن شتی وا ڕووەدا، لە پڕێکا کۆتایی بە ژیانت دێ و ئەم دنیاە بێنرخە بەجێ دەهێڵیت.